بە ناوی خوای گەورە و میهرەبان. ئامادەبووانی بەڕێز، ڕۆژتان باش. خۆشحاڵم ئەمڕۆ لە کۆنفرانسی بەرەنگاربوونەوەی مادە هۆشبەرەکان ئامادەم. دەستخۆشی لە ڕێکخەرانی ئەم کۆنفرانسە گرنگە دەکەم کە تایبەتە بە یەکێک لە مەترسیدارترین دیاردەکانی ئەم سەردەمە. بەپێی ئامارەکانی بەردەست، بازرگانیکردن و بەکارهێنانی ماددە هۆشبەرەکان لە هەرێمی کوردستان لە بەرزبوونەوەدایە و ئەمەش زەنگی مەترسییە بۆ کۆمەڵگەکەمان. حکومەتی هەرێمی کوردستان زۆر بە ڕژدی و بە بەرفراوانی کار لەسەر قەلاچۆکردن و بەرەنگاربوونەوەی ئەم هەڕەشە مەترسیدارە دەکات و هەموو هەوڵێک دەخاتە کار بۆ ئەوەی ڕێگە لە تەشەنەکردن و بڵاوبوونەوەی زیاتری بگرێت. لەم چوارچێوەدا لە ساڵی 2020 یاسای ژمارە یەکی بەرەنگاربوونەوەی مادە هۆشبەر و کارتێکەرە عەقڵیەکان لە هەرێمی کوردستان پەسەند کرا کە دەبێت هەموو لایەنە پەیوەندارەکانی هەرێم هەماهەنگ و هاوکار بن بۆ جێبەجێکردنی ئەم یاسایە. بەڕێزان. کێشەی ماددە هۆشبەرەکان و بەرەنگاربوونەوەیان پرسێکی جیهانییە و زۆر لە کۆمەڵگەکان پێیەوە گیرودە بوونە. بەداخەوە عێراق و هەرێمی کوردستانیش لە هەڕەشە و مەترسییەکانی بەدەر نین. بێگومان ماددەی هۆشبەر هەر تەنیا زەرەر و زیانی تەندروستی بە کەسی بەکارهێنەر ناگەینێت، بەڵکو زیانی کۆمەڵایەتی، ئابووری، ئەمنی و دارایی لە گشت کایەکانی کۆمەڵگەدا دەدات و هۆکارێکی سەرەکییە بۆ لاوازکردنی سەرمایەی مرۆیی. هەرێمی کوردستان بە شێوازی جۆراوجۆر دژایەتی دەکرێت و هەوڵی لاوازکردنی دەدرێت، کە یەکێک لە شێوازە مەترسیدارەکان ماددە هۆشبەرەکانن و یەکێکە لەو چەکانەی کە بە شارەزا و ئاشکرا بۆ مەبەستی تێکدانی شێرازەی کۆمەڵگەکەمان و لەباربردنی توانا و تەندروستی گەنجەکانمان بەکاردەهێندرێت. بۆیە دەبێ بە توندترین شێوە بەرەنگاری ئەم هەڕەشەیە ببینەوە، چونکە هەڕەشە و مەترسییەکانی ماددەی هۆشبەر هیچی لە تێرۆر کەمتر نییە. مافیاکان و بازرگانە تاوانبارەکان هەرێمیان کردۆتە بەشێک لە پیلانە نەگریسەکانیان و هەوڵ دەدەن و کار دەکەن بۆ ئەوەی سوود لە هەڵکەوتەی جوگرافی هەرێمی کوردستان وەربگرن وەک دەروازەیەک بۆ تێپەڕاندنی ماددە هۆشبەرەکان بۆ شوێنەکانی تر. بۆ ئەم مەبەستەش ڕێگە و شێوازی جۆراوجۆر دەگرنەبەر بۆ بازرگانیکردن بە ماددە هۆشبەرەکان، ئەمەش هۆکارێکە بۆ ئەوەی لە هەرێمەکەمان ژمارەی ئاڵوودەبووان لە هەڵکشاندا بێت. بۆیە پێویستە دامودەزگا پەیوەندارەکانی حکوومەتی هەرێم بە هەموو هێز و هەوڵ و تواناکانیان بەردەوام بن لە ئەرکی پیرۆزی خۆیان و بە توندترین شێوە ڕووبەڕووی ئەو بازرگانە تاوانبارانە ببنەوە و نەهێڵن نیاز و پیلانە مەترسیدارەکانیان سەربگرێت. پێویستە لێرەدا ئاماژە بەوە بدەین کە بەهۆی هەبوونی بۆشایی ئەمنی لە ناوچە جێناکۆکیەکان و ناوچەکانی مادەی 140، واتە ناوچە کوردستانیەکانی دەرەوەی ئیدارەی هەرێم، هەروەها لە ناوچە سنووریەکانی هەرێم لەگەڵ وڵاتانی دەوروبەر، هەندێک لە گروپە چەکدارەکان لەو ناوچانە هۆکاری ناسەقامگیری و ڕێگریش دەکەن لەوەی هێزە ئەمنیەکانی حکومەتی هەرێمی کوردستان ڕووبەڕووی بازرگانانی ماددە هۆشبەرەکان ببنەوە. بگرە بەداخەوە هەندێک لەو گروپە چەکدارانە خۆیان بەشێکن لە بازرگانیکردن بە ماددە هۆشبەرەکان. هەرچەندە لایەنە پەیوەندارەکانی حکوومەتی هەرێمی کوردستان هەموو هەوڵێکیان چڕ کردۆتەوە بۆ دەستگیرکردنی بازرگانانی ماددە هۆشبەرەکان، کە لێرەدا بە گەرمی دەستخۆشیان لێدەکەم و هیوای سەرکەوتنیان لەم ئەرکە پیرۆزەدا دەخوازم و هەموو پشتیوانییەکی خۆم و حکوومەتی هەرێمی کوردستانیان بۆ دووپات دەکەمەوە، بەڵام لەگەڵ ئەوەشدا پێویستە حکومەتی هەرێمی کوردستان بە هاوکاریی هەموو چین و توێژ و پێکهاتەکانی کۆمەڵگەی کوردستان و بە هاوکاری وڵاتانی هاوسێ و کۆمەڵگەی نێودەوڵەتی کار بکەن لە پێناوی ئەوەی سەرچاوەکانی ئەم پەتایە وشک بکرێت، چونکە ئەمە پێویستی بە هاوکاری و هەماهەنگی هەموو لایەنەکان هەیە. ئێمە لە حکومەتی هەرێمی کوردستاندا لێژنەی باڵای بەرەنگاربوونەوەی ماددە هۆشبەرەکانمان پێکهێناوە کە ژمارەیەک وەزارەت و دامودەزگای پەیوەنداری تێدایە. لە هەمان کاتدا سندوقێکیش بۆ پەرەپێدان و شیاندن و چارەسەری تووشبووان و ئاڵوودەبووانی مادەی هۆشبەر دروست کراوە. لە لایەکی دیکەوە لە پلانی حکوومەتی هەرێمی کوردستان بۆ مافەکانی مرۆڤ بەشێکی تایبەت کراوە بەشێک تایبەت کراوە بەو ڕاسپاردە نێودەوڵەتیانەی پەیوەستن بە بەرەنگاربوونەوەی ماددە هۆشبەرەکان و کارتێکەرە عەقلیەکان. بەستنی ئەم کۆنفرانسەش بەشێکە لە هەنگاوەکانی جێبەجێکردنی ڕاسپاردەکانی ئەم پلانە بە ئامانجی گرتنەبەری نەخشەڕێگایەک و خێراکردنی بەرەنگاربوونەوەی ئەو ئالەنگاری و تەحەدیاتانەی کە ڕووبەڕووی هەرێم دەبنەوە لە ڕێگەی دانانی میکانیزمی گونجاو بۆ جێبەجێکردنی یاسا بەرکارەکان. حکومەتی هەرێمی کوردستان کاری کردووە بۆ شیاندنەوە و گەڕاندنەوەی ئەو کەسانەی تووشی بەکارهێنانی ماددەی هۆشبەر بوون بۆ نێو کۆمەڵگە. بۆ ئەم مەبەستە هەوڵەکان بەردەوامن بۆ دروستکردنی سەنتەری شیاندنەوەی ئاڵوودەبووان و تووشبووان و دووبارە گەڕاندنەوەیان بۆ نێو کۆمەڵگە و داوا لە کەرتی تایبەتیش دەکەین کە هاوکار و یارمەتیدەری حکومەت بن لە هەوڵەکانی بۆ هاوکاریکردنی ئاڵوودەبووان بۆ چارەسەر و دووبارە شیاندنەوەیان. بەرەنگاربوونەوەی ماددە هۆشبەرەکان تەنیا ئەرکی حکومەت نییە، بەڵکو ئەرکێکی هاوبەشە. ئەرکی هاوبەشی هەموو لایەکمانە و لەم ڕووەوە داوا لە دایک و باوکان، ناوەندی پەروەردەیی و ئەکادیمی و ڕۆشەنبیرەکانمان، مامۆستایانی بەڕێزی ئاینی، دەزگاکانی ڕاگەیاندن، کەسایەتیە کاریگەرەکانی ناو سۆشیال میدیا و هەموو هاونیشتیمانان و خەمخۆرانی ئەم وڵاتە دەکەم کە هاوکار و یارمەتیدەری حکومەت بن و هەر یەکێک لە پێگەی خۆیەوە کار بۆ هوشیارکردنەوەی کۆمەڵگە و بەتایبەتی گەنجەکانمان بکات و لە مەترسیە کوشەندەکانی ئەم پەتایە ئاگاداریان بکاتەوە. پێویستە هەڵمەتێکی چڕ و بەرفراوان بۆ ڕووبەڕووبوونەوەی بازرگانیکردن و بەکارهێنانی ماددە هۆشبەرەکان دەست پێ بکەین و ئەمەش پێویستی بە هەنگاوی خێرا و دڵسۆزانە و هەماهەنگی و کاری هاوبەش و پێکەوەیی هەموومان هەیە. لێرەدا دەمەوێت دووبارە جەخت لەوە بکەمەوە کە پێویستە ئێمە جیاوازی بکەین لە نێوان مافیا و بازرگانەکانی ماددە هۆشبەرەکان لە لایەک و ئەو کەسانەی کە دەبنە قوربانی و ئاڵوودەی ماددە هۆشبەرەکان دەکرێن لە لایەکی ترەوە. ئەوانەی بە هەر هۆکارێک تووشی ئەم بەڵایە دەبن پێویستە هاوکار و یارمەتیدەریان بین بۆ چارەسەرکردنیان و دوورخستنەوەیان لەم ڕێگە مەترسیدارە. ئەمەش لە ڕێگەی کردنەوەی سەنتەری شیاندنەوە و چارەسەری ئاڵوودەبووان و تووشبووان. بەڵام لە هەمان کاتدا دووپاتی دەکەمەوە کە نابێت بە هیچ شێوەیەک هیچ کەمتەرخەمییەک لە بە سزاگەیاندنی تاوانباران و بازرگانانی ماددەی هۆشبەر بکرێت و دەبێت بە توندترین شێواز ڕووبەڕوویان ببینەوە. جێی ئاماژەیە حکومەتی هەرێمی کوردستان لەسەر ئاستی نێودەوڵەتیش پێویستی بە هاوکاری و پشتیوانی هەیە، بە تایبەتی ڕاوێژ و هاوکاری لۆجستی ئاژانسەکانی نەتەوە یەکگرتووەکان و ڕێکخراوەکان کە پێشنیار دەکەم ستراتیژێکی گشتگیر و هاوبەش هەبێت بۆ هاوکاریکردن و هەماهەنگیکردن لەگەڵ حکومەتی هەرێم لەم ڕووەوە. لە ماوەی ڕابردووشدا ڕێوشوێنەکانی هەماهەنگی حکومەتمان لەگەڵ لایەنە نێودەوڵەتییەکان چڕتر کردۆتەوە، بە تایبەتی لەگەڵ نووسینگەی نەتەوە یەکگرتووەکان تایبەت بە ڕووبەڕووبوونەوەی تاوانی ڕێکخراو و ماددە هۆشبەرەکان و بازرگانیکردن بە مرۆڤ. هەروەها پێویستە لە بواری یاساییشەوە هاوکاریی حکومەت بکرێت بۆ پەرەپێدانی توانای دادوەر و لێکۆڵەرانی هەرێمی کوردستان لە بابەتی مامەڵەکردن لەگەڵ بازرگانان و ئاڵوودەبووانی ماددە هۆشبەرەکان و هەروەها سوودوەرگرتن لە ئەزموونی ڕێکخراوەکان و وڵاتان بەتایبەتی ئەوانەی شارەزاییان لەم بوارەدا هەیە. بۆ ئەوەی بە هەوڵی هەموو لایەکمان بتوانین مەترسی و کاریگەرییەکانی لەسەر کۆمەڵگەکەمان کەم بکەینەوە. هیوادارین ئەم کۆنفرانسە هاندەرێک بێت بۆ بەرەنگاربوونەوەی زیاتری ماددە هۆشبەرەکان لەسەر هەموو ئاستەکان، هەروەها هەنگاوەکانی جێبەجێکردنی پلانی حکومەتی هەرێمی کوردستان بۆ مافەکانی مرۆڤ پتەوتر بکات بۆ ئەوەی ڕێکارەکانی بەرەنگاربوونەوەی ماددە هۆشبەرەکان خێراتر بکرێن لە پێناو پاراستنی کۆمەڵگەکەمان لەم دیاردە ترسناکە. ئیتر هەر شاد و سەرکەوتوو بن و کوردستانیش هەر ئاوەدان و پارێزراو بێت. زۆر زۆر سوپاس.